ئەوە کۆبوونەوە و جۆش و خرۆشی کۆمەلگای کوردی بوو لە پێشوازی دەمیرتاش هاوسەرۆکی هەدەپە لە واشنگتن دیسی. ئەو سەرکردە لاوەی وەک چاودێران دەڵێن دوو هەڵبژاردنە لە تورکیایەکی ئالۆزدا بەسەر کەوتوی دێتە دەرێ. سەدەیەکمان بەو ئازارانەوە بەسەر بێر کاتی ئەوە هاتووە جێی بهێڵین ئەم سەردەمە بە خۆشی و خۆشگوزەرانی بە دەستهێنانی ئازادی بۆ نەتەوەکەمان بێگومان شایستەی ئەوەین لەگەڵ نەتەوەکانی تردا ئەو ئازارانە تێپەڕین و ئەم ڕێگایە هەڵبژێرین. تورکیا بە دۆخێکی ئالۆزی سیاسی و سەربازی گوزەر دەبێت. هەموو ئەو دەنگویانەی کە پارتی دەسەڵاتدار ئاک پارتی گفتی سیاسی دەدا لەسەر چارەسەری ئاشتی کێشەی کورد شەڕ و کوشتن و بڕین جێگەی گرتوتەوە. دەمیرتاش لەو بارەیەوە لای وایە چارەسەری ئاشتی لای ئاک پارتی دەمێکە نەماوە. بەرەو پێشچوون لە پرۆسەی ئاشتی لە تورکیا لە ڕێگەی ئاک پارتیەوە نەبووە و بوونی نییە. ئێستا شەڕ جێگەی گرتوتەوە لەبەر ئەوەی ئەوان کۆتاییان بەو چارەسەر هێناوە. کاری ئێمە دیسانەوە زیندوکردنەوەی چارەسەری ئاشتیە و کۆتایی پێهێنانی شەڕە. ئەوەش لە دەستی ئەواندایە چونکە دەسەڵات لای ئەوانە، بەڵام خۆراگری خەڵکی کورد لە هەمبەریان هێزی زیاتر دەداتە ئێمە تاوەکو فشارەکانمان زۆرکەین بۆ ئەوەی ئاشتی جێگەی شەڕ بگرێتەوە. زۆربەی ئاگایانی سیاسی لەسەر ئەوە کۆکن خۆرهەڵاتی ناوەڕاست لە بەردەم ئەگەری گۆڕانکاریدایە. ئەو گۆڕانکاریانەی ئەمجارە گەڕوو بدات ڕەنگە بۆ کوردیش هەواڵی تازەی تیابێت. لە کۆبوونەوەکەتا دەمیرتاش باسی لەوە کرد کورد دەبێت خێراتر بجوڵێت. کورد لە کەرکووک و هەولێر و مووسڵ و عەفرین و قامشلۆ هەموو لایەکان برایەنە شەڕ لە دژی داعش دەکەن نەک تەنها بۆ ئێمە بەڵکو بۆ تەواوی مرۆڤایەتی. لە هەمبەر ئەو گۆڕانکاریانە پێویستە خەباتی زیاتر بکەین. لە نێو ئامادەبوانی کوردانی واشنگتن دیسی بە شێوەی جیاواز لە هاتنی دەمیرتاش و لێدوانەکانی دایانڕوانی زیاتر بۆ ڕاکێشانی سەرنجی بەرپرسانی کوردە لە تورکیا لەلایەن واشنگتن دیسیەوە بۆی کە جارێکی تر هەم واشنگتن دووپاتی کاتەوە کە پژگیریەک هەیە وەکو پژگیریشی باڵین مافی مرۆڤ و ڕێی ئازاد لە تورکیا کە ئەمریکا هەمیشە دووپاتی کردوەوە بۆ سەرکردایەتی تورکیا و زایدن بەشێکی تریشی بۆ زانینی مووقیفی سیاسی بەرپرسانی کورد لە تورکیا لەم بارودۆخە ئاڵۆزەی کە دروست بووە بە حکمی بەتایبەتی دوای ئەوەی کە رووسیا پژگیریشی ڕاستەوخۆی لە خودی ڤلادیمیر پوتینەوە دەربڕی بۆ ڕاستەخۆ بۆ کورد لە تورکیادا. ئەمە خۆی وەقی پرسیاری گەورەی هێناوەتە ناوکایی سیاسی تورکیا و ئەمریکاش بە دڵنیاییەوە ینی غایب نابێت لە ململانەیەدا. مامۆستا تیمرتاش تێگەهشتیە ئەو مەرحەلە چییە چی ژێر دەبێت دا ئەو مەرحەلەدا ئیش دکێ باش ئیش دکێ ناهێنێ دژمن وەرن پشتوینە بطریقاکی ولۆ گرس ئیش بۆ لە ئەس دبینم پارچە پارچە پێشڤە تشتێک باش دەبێت. Ez kêfxweş bûm îro em Kurd her çar parçeyê Kurdistanê îro li vir civat û civatek Kurdî bû yani bêje bi gumanin û Kurd dozaxwe fêm bikin û bêtir wê fêm bikin ji ber tê digên îdin bi rastî tişkî xweş bû yani me dixwest û axeftin bi Kurdî be bêtir fêm bikin. هێشتا ڕوون نییە جان تا دیبلۆماسەکەی دەمیرتاش لە واشنگتن چی تری تیابێت. لە نێو تورکیاش نازانرێت سەردانەکە چۆن دەکەوێتەوە. لە کاتێکدا تورکیا هاوپەیمانێکی دێرینی ئەمریکایە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا.